بینەرانی خۆشەویستی تشتیوی لە هەر جێگایەکەن سڵاو ڕێزم لە هاوکارانم لە ستۆدیۆی هەواڵەکانەوە پێشکەشتان بێت. لەگەڵمان بن بۆ هەواڵەکانی ئەمڕۆ سەرەتاش سەردێڕی گرنگترین هەواڵەکان. پێشمەرگەیەکی ڕۆژانی سەختی شۆڕش کۆچی دوایی کرد. حیدەر قوربانی مەترسی ئیعدامی لەسەرە. ئەمریکا ڕایگەیاندووە لە سووریا ناکشێتەوە و جیالەوەش هەوڵ دەدات لە کوردستانی ڕۆژاوا یارمەتی کوردەکان بدات. هەروەها ئێران 16 میلیارد دلاری بۆ تێرۆریزم خەرج کردووە. درێژە هەواڵەکان. ڕۆژی سێشەممە یەکی ڕزبەری 1399 هەتاوی کاک ئەحمەد سونبولی ناسراو بە مامقەوەت کوڕی محەممەد دوای تەمەنێک ژیانی سەربەرزانە ماڵاوایی لە حزب و گەل کرد. کاک ئەحمەدی قارەمان ساڵی 1334 هەتاوی لە گوندی نەڵاس سەربە سەردەشت لە بنەماڵەیەکی شۆڕشگێڕ لەدایک بووە. کاک ئەحمەد پاش پەیوەستبوون بە هێزی پێشمەرگەی کوردستانەوە لە ساڵەکانی 63 هەتا 72 هەتاوی لە کومیتە شارستانی سەردەشت سازمان دەدرێت. هەروەها ئەرکی پێدەستپێردرێت. ئەو پێشمەرگە خۆڕاگرە هەتا دواین ساتەکانی ژیانی وەفادار بە ڕێبازی شەهیدانی کورد و کوردستان دەمێنێتەوە و هەمیشە بۆ ئامانجەکەی تێکۆشاوە. حزبی دموکراتی کوردستانی ئێران وێڕای بەداخبوونی خۆی بۆ لەدەستانی ئەو پێشمەرگە شۆڕشگێڕە سەرخۆشی لە بنەماڵە خزم و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت. پاش بڵاوبوونەوەی هەواڵەکان راپۆرتێکی تایبەت سەبارەت بەم تێکۆشەرە پێشکەشتان دەکرێت. ڕۆژی سێشەممە یەکی ڕزبەری 1399 هەتاوی دایە ئامینە فەیزی دایکی شەهید فەیزوڵا گوڵی لە تەمەنی 92 ساڵیدا ماڵاوایی لە ژیان کرد. شەهید فەیزوڵا گوڵی ساڵی 1338 هەتاوی لە گوندی گوێ ئاغاج لەدایک بووە. دوای هێرشی ڕژیمی ئیسلامی ئێران بۆ سەرخاکی کوردستان پەیوەست بووە بە ڕیزی هێزی پێشمەرگەی کوردستانەوە و بۆ بەرگریکردن لە نیشتمانەکەی خەباتی کردووە. شەهید فەیزوڵا لە ڕێکەوتی چواری گەلاوێژی 67 هەتاوی لە شاری تکاب لەلایەن ڕژیمی ئێرانەوە لە سێ دارەدراوە و تێکەڵ بە کاروانی نەمران بووە. گڵکۆی شەهید فەیزوڵا لە گوندی گوێ ئاغاجە. حزبی دموکراتی کوردستانی ئێران سەرخۆشی لە بنەماڵە و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە هاوبەشی خەمیان دەزانێت. دادستانی و ئیتلاعاتی ڕژیمی ئێران سەرەڕای ئەوەی کە تاوانی حیدەر قوربانی زیندانی سیاسی کوردی مەحکوم بە ئیعدام لە دادگای سنا ڕەتکراوەتەوە لەسەر جێبەجێکرانی حکومەکەی پێداگرن. ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەیش ڕایگەیاندووە ئەگەری هەیە حیدەر قوربانی ئیعدام بکرێت. لەم بارەوە ڕاپۆرتێک ئامادەیە پێکەوە دەیبینین. حیدر قربانی حبسی سیاسی که سال 1395 جانده هاته بنچاو کرن رژیم ایرانی به چند تهمت او حبسی سیاسی به ایدام جزا دان. پشتی چهار سال اشکنجه کرن او چندین جار دادگهی کرن او صدان مینا گیندن باشه افویا نونتوهی لدر حق حیدر قربانی هاته دنگدان. افویا نونتوهی دداخویانی اکی دداخاز جسروکی هیزا دادوری ی رژیم ایرانی کریکو بری و برنا حکم ایدام حیدر قربانی بسکینن. افویا نونتوید داخویانی آخاده و ها گوتیه. حیدر قربانی حبسی 47 سالی یه کرد. دبنگفا ایدام دهیه. برپرسن اطلاعات دادستانی و دادوری چارچوه یا دادواری ددوس یا یاویده به همو آوایی که برنپی گرنه. دادگه ها سنه یه تویویکو ددنگدان خواده دایزانین حیدر قربانی تجاری چکدار نبیه او به تهمتا خباتا چکدارانه لدجی نظامی واتبخی به ایدام جزا دانه. دبه به زودترین دم سروک هیزا دادوری حکم ایدام حیدر قربانی بسکنینه و به آوا یکی داد پرورانه به دادگهی کرن.
اوانه چند خالک بون کو دداخویانی افو یا نو نتوهی ده هات بون. حیدر قربانی چاوا هاتیه بن چافگرن و به چند تهمتان و ده چند دادگهان ده هاتیه جزادان. حیدر قربانی ده دستپیکامه ها رزبر یا سال 1395 جعالی هزین اولهی ین رژیم ایرانی و هاته بن چافگرن. نوبری وی دمه به تهمتا دست هبون ده کشتنا چند اندام سپاه پاسداران آتروریسته هاته بن چافگرن. درشمه ها همان ساله ده تلویزیون انگلیسی زمان آپریس تیوی ده به آفراندن دیکومنتیاری یک بناوه راننده ی مرگ به آوا یکی زوره نوبری به اعترافی ناچار دکرن. در بندان سال 1398 ده او به تهمتا بریندار کرن و در بلیدان به اندام سپاه پاسداران آتروریستی به آوا یکی چکدار او و گوهرین و پلاکین ماشینان و دزین و مروفان دتا یا یک آدادگاه کیفری یا باجار سنیده هات جزادان. دوی دادگاه ده صد دربی قامچی به سر حیدر قربانی ده هات سپاندن. حیدر قربانی جاردن ده سال 1398 ده دتا یا یک آدادگاه باجار سنیده به تهمتا بقی هات جزادان و روژا سه‌شنبه 8 ریبندان سال 1398 با آوا یکی فرمی جزای ایدامه به همان تهمتی به وی حبسی سیاسی دگرتیگه سنیده جیره هات را گهاندن. دیوانا بلند آولاد 15 گلاوه جا ای سال حکم وی حبسی سیاسی پجراندیه و داخل زاوی یا لپیدا چون به دو سیایاوی را رد کریه. به او همو تهمتانه رژیم ایرانه دخوازه حیدر قربانی حبسی سیاسی ادام بکه. روژی پنج شمه 27 خرمانان سپه تروریستی پاسداران لکاتی راودونانی ماشینی هاولاتی کی کرد لنزیک گندی کنده بخشی خلیفان لجاده نیوان مهابد سردشت به چکی ارپیجی تقیلو ماشینه کردو و لآکام دا چوار کس گیانیان لدستاوه. شناسی یک اکلو چوار کسا خدر بایزیدی خلکی شاری بوکان دانشتوی شارکی میرا و راگیند راو. زنیار یکان بس لاندنبونی سه مسافری او ماشینا لیک اکل حزب کردستان یکان دکن. حتا استاس بای پاسدارانو هیچ لاینی کی سیاسی لکردستان لمر او رو داو هلوستیان نبو و سپای پاسدارانیش لرادس کردنوی ترمی او چوار هاولاتی ببن مالکانیان خود بویره. هاولاتی که خلکی مهابد به ناوی مولود عزیزی که چالاکی که جنگ پارزی و لسر تیچوی خوی کاری جنگ پارزی دکد، هزاران ماسی لمترسی لناوچون رزگار کردوه. او هاولاتی لگوندی قویتل سر ببخشی خلیفانو با کلکورگرتن لأطلسی خوی و لیدانی جوگا اوی بو گولی ماسی کان کشاوه او گولا زیاتر لسه هزار ماسی تدابوه. عزیزی و تویتی من خوم اوگریم با کاری جنگ پارزی هیو، ماوی 20 ساله به شیوه خورز کرده کم. نابراو تویتی جینگه بو خوشی و شادی ایمه افرند راو دبه بو پرستنی تب کشین. امریکا رای گیندوه لسوریه نکشتا و جیالوش حول دادت لکردستانی روژاوه یرمتی کرده کن بدد. جیمز جفری لکوبونوه لگل برپرسانی هرمی کردستان دار رای گیندوه. امریکا پشتیوانی لکرده کد. جفری اماجه به پیگه گرینگو استراتیجی هرمی کردستان لروشالاتی نوراسته کردوه. دوای کوبونوی امریکا لگل برپرسانی هرمی کردستانو هروها نردنی یارمتی امریکا با کردستانی روژاوه رژیم ایران دشکردوی نیشانده. رژیم ایران لمیدیاکانی خویده بلاوی کردوتاو امریکا لحول دایه لسوریه کردستانی که یک پرچه دروس بکد. بلام حولکانی امریکا به انجام نگد. کربدستانی رژیم ایران جختیان کردوتاو یک پرچه خاکی سوریه نکرب کویتا مترسیاو. حتا استا رژیم ایران بردوام رای گیندوا سوریه نابه دابش بکریتو ایما به همو شوه یک دجی دوستینوا. به های زوربونوی گرانی لا ایران و کردستان دا خلق رویان لا دیاردگلی کی وکو دزی کردن کردوا. باوته و تبیجی پیشه کاربای رژیم ایران دزینی دکل براده کی برچاو لزوربه شارو پرزگاکانی ایران دا زیادی کردوا. نابرا بسی لوا کردوا دزینی دکل به های کاربا گرتویوا هراشه بو گیانی او کسانه یو خویاندکن قربانی بو بدستهنانی پارو یک نان. برپرسه که رژیمیش لشاری بانا وی رای پش راس کردنوی او دیار دیه لکردستان باسی لوا کردوه کشه دزینی دکالکان نیا. تنیا آگایان لخویان بیت توشی کار با گرتوی نبن. پا
پیشتریش بنکو ناوندکانی رژیم لا شاری سنه رایانگیند بو دیارده دزی کردن لماوی ششمانگی سرطای امسال دا لنوان او کسانه دا که پیشتر دزیان نکردو و دستیان لو کاردانه بوا زور بوتو و آمارکان لو باره و جگای نگرانین. لحفتا پنجمین دانشتنی سالانه کوری گشتی نتو یه گرتوکان دا که امسال به های ویروسی کرونا به شیوه ویدیویی بر روچو حسن روحانی وتی که امریکا نتواند و توی جیان شر بسر امداب سپیند. چواشکاریکانی روحانی کردانوی بالویزی امریکا لرکراوی نتو یه گرتوکانی بدوا بو. هاوکارم لمباره و راپورتی که آماده کردوا که پیشکشتنده کرد. دانشتنی سالانه کوری گشتی نتو یه گرتوکان؟ که دوائین سی شمه منکی سپتامری همو سالگ لا نیویورک بر روده چیتو ولاتانی اندم لا رکراوی نتوی گرتوکان لدوریگه کودب نوو لسر پرسگرنگه کانی جیهان الگوری بیرو راده کن. بلام امسال به های ویروسی کرونا ربرانی ولاتان به شیوی پیامی ویدیویی راو بوچونی خویان باز کرد. لدسپیکی او دانش نده به دوائی قسکانی انتونیو گوترش سکرتیری گشتی رکراوی نتوی گرتوکان سرکوماری امریکا رژیم ایران، ترکیه، فرانسه، چین، روسیه لیکم روژی او دانشنه دا قصیان کرد. دانالد ترامپ سرکوماری امریکا لپیامی ویدیوی خویده سر تاولاتی چینی باو تومد بر کرد که تشنسنی ویروسی کرونای شردو تاو قیرانکی جیهانی پیکه ناو. نوبرو لقصکانی خویده به نسبت رژیم ایرانو حت ندر لرکوتنی بر جنباسی لوا کرد اما لرکوتنی کارسات باری نوکی حتی ندرو گمارو تیکش که نرمان دیجی گورترین پشتیوانی تیروریزم لزیهان دا سپان. هروها ترام بوتی، اما قاسم سلیمانی گورترین تیروریسی زیهان من لنیو برد. دواتر حسن روحانی، سرکوماری رژیم ایران لقصکانی خویده که پیشتر تومار کرابون، به دیج سیاستکانی امریکا دا چو، دیجایتی لگل گمارو کانی امریکا در بری. نو براو بوتی، امریکا نتواند و تویش یان شر بسر امداد دا سپیند. آمریکا نمی تواند مذاکره را بر ما تحمیل کند و نه جنگ را. زندگی با تحریم سخت است. کمر اسلامی یک رژیم که ایدئولوژیک دو دجمنی استراتژی با خوی دانه و یکم دجمنی اسرائیل و دجمنی دواتری امریکای هبونی او دجمنی استراتژی کنه ل لا چوارچیوی د صلات کی ایدئولوژیکی و کو کومار اسلامی دا درفتیوی و د خلقین ک قیرانکان و استوی او دجمنه استراتیژیکانه خو بخه بویش هر بو هوکارانه ک حسن روحانی دیت لا روزی 22 سپتامبر 2020 ل نتوی گرتوکان دله امریکا نه دتوانه مذاکره من بسر داسته پینه ندتوانه شر من بسر داسته پینه واتا دلروانگی اووا داست دانشتن و دانستان کردن و مذاکره کردنش به معنای کی زور ملی و داسته پندنی هیا لگل امریکا دیاره هوکارشی دیگره تو باوی که استراتیجی او رژیم ایدئولوژی که اویا دجمنایتی خوی لگل امریکا را بگری لپاج و باسانه بابت کی گرین که هیا کم یاسای نیو دولتی به پیق ده سالات برای وده چید. هر ولاتک ده سالاتی به با آسان تر ده توانه خواست و ویستی خوی لنیو کمالگای جهانی ده دست پینه. بلام کماری اسلامی او ده سالاتی نیا. نل نو خوی و نل نو چکده او ده سالاتی نیا که خواست و ویستی خوی بسر امریکا دست پینه. تنیا چکه که به دستی ویتی چکی تروریزم رونه که تروریزمیش لسر میزی دانستان زوری برشتنیا حل برخاطری او هکارانه که کمر اسلامی آمادنیا لگل امریکا دابنیشه. لحالک دا که زوربه ولاتانی جیهان رژیم ایران به هکاری سرکی آجاواجیری و ناسقام گیدی و دستیوردن لولاتانی نوچکه دزانن حسن روحانی لقصکانی خویده باسی لوا کرد که ایران لراستای آشتی جیهانی دا رول جیراو و یارمتی گلانی جیهانی داو. ارائه نمودیم ما آشکارا از ظلم و ستمی که به مظلومان یمن می رود دادخواهی کردیم. لکردانویک دا کلیک رفت بلویزی امریکا لرکراوی نتوی گرتوکن قسکانی حسن روحانی به شاکاری دروزنی نو بردو رژیم ایرانی به گورترین پیشتیوانی تروریزم لزیهان زانی.
بەرپرسێکی ژووری بازرگانی ڕێژیمی ئێران وتوویەتی بانکە رووسیەکان لە ئاڵوگۆڕی کارە بانکیەکان لەگەڵ بازرگانەکانی ئێران بەهۆی FATF-ەوە خۆیان دەبوێرن و کارەکانیان بەڕێ ناکەن. پدرام سوڵتانی ئەندامی شۆرای گشتی فدراسیۆنی جیهانی ژووری بازرگانی ڕێژیم وتوویەتی ئەو هەوڵی بانکەکانی رووسیا بۆ بوونی ناوی ئێران لە نێولیستی ڕەشی سپیکردنەوەی پارە FATF-دا دەگەڕێتەوە. هەروەها سەرۆکی ژووری بازرگانی ئێران و چین لە مانگی ڕابردوودا ڕایگەیاند بوو ئاڵوگۆڕی بانکی بازرگانی ئێران لە ڕێگەی بانکەکانی وڵاتی چینەوە ڕاگیراوە. وڵاتی چین لە ئێستادا گەورەترین هاوپشکی بازرگانی ئێران دێتە ئەژمار و بەپێی راپۆرتی گۆمڕۆکی ئێران چین لە ماوەی پێنج مانگی سەرەتای ئەمساڵدا 3.5 میلیارد دۆلار کەلوپەلی هەناردەی ئێران کردووە و ئەو هەوڵە تازەیەی لەگەڵ رووسیا دژی ڕێژیمی ئێران ئابوریە داڕماوەکەی ڕێژیم هێندێتر تێک دەڕوخێنێت. ڕێکەوتی یەکی ڕزبەر تەقینەوەیەکی بەهێز لە بنکەیەکی حزبوڵای لوبنان لە گوندی عینقانا لە ناوچەی هەرێمی ئەلتیفاحدا لە باشووری لوبنان ڕوویداوە. بە وتەی خەڵکی ئەو ناوچەیە پاش ئەو تەقینەوەیە هێزە ئەمنیەتیەکان ناوچەکەیان گەمارۆداوە و نەیان هێشتووە خەڵکی ناوچەکە لێی نزیک ببنەوە. هەواڵنێری هەواڵدەری ئەلعەرەبیە ڕایگەیاندووە ئەو تەقینەوەیە لە ناوەندێکی گرێدراو بە حزبەکانی سەر بە ئێران ڕوویداوە و بەپێی ڕاگەیاندنە ناوخۆییەکانی لوبنان ئەو بنکەیە جبەخانە و ناوەندی دروستکردنی بەستەی تەقینەوە بووە. سەرچاوە ئەمنیەکان ڕایانگەیاندووە ئەو تەقینەوەیە چەند کەس برینداری لێکەوتووەتەوە. تەقینەوەکە ڕووداوێکی گوماناوی بووە و هەتا ئێستا لەم پەیوەندیەدا زانیاریەکی ئەوتۆ بڵاو نەکراوەتەوە. عەرەبستان لە بەیانییەکدا ڕایگەیاندووە لە هەر شێوازێک لە ڕێکەوتن کە لەگەڵ ئێران ئەنجام بدرێت دەبێت پێش بە پەرەسەندنی چەکی ناوەکی بگیردرێت و ناوچەکە لە چەکی کۆمەڵکوش پاک بکاتەوە. لەو بەیانییەدا کە لە کۆتایی دانیشتنی کابینەی دەوڵەتی عەرەبستاندا دەرکراوە باس لەوە کراوە دەبێت لەو ڕێکەوتنەدا کردارەکانی ئێران کە هۆی ناسەقامگیری لە ناوچەکەدایە و پشتیوانی لە تێرۆریزم دەکات تاوتوێ بکرێت هەتا پێش بە هەوڵە تێکدەرانەکانی لە داهاتوودا بگیرێت. ساڵی 94 هەتاوی ڕێژیمی ئێران و شەش زلهێزی جیهانی واتە ئامریکا، رووسیا، چین، فەرانسا و بریتانیا لەگەڵ ئاڵمان لە ڤیەندا ڕێکەوتنی بەرجامیان واژۆ کرد کە بەپێی ئەو ڕێکەوتنە هەندێک لە چالاکیە ناوکیەکانی ئێران بەرتەسکرایەوە و لە بەرامبەردا گەمارۆکان لەسەر ئێران هەڵگیرا. لە ئاکامدا بانەمەڕی ساڵی 97 دانەڵد ترامپ سەرکۆماری ئامریکا کە ئەو ڕێکەوتنەی خراپترین ڕێکەوتنی مێژووی ئامریکا ناو دەبرد هاتنە دەرەوەی ئامریکای لەو ڕێکەوتنە ڕاگەیاند و گەمارۆکانی گەڕاندەوە بۆ سەر ڕێژیمی ئێران. دواین هەواڵ وتەبێژی وەزارەتی دەرەوەی ویلایەتە یەکگرتوەکانی ئامریکا لە کاردانەوە بەرامبەر با قسەکانی سەرکۆماری ڕێژیمی ئێران لە تویتێکدا نووسیویەتی ڕێژیمی ئێران ئەگەر بەدوای ئاشتیەوەیە بۆچی 16 میلیارد دۆلاری سەرفی هێزە تێرۆریستیەکانی لە ناوچەکەدا کردووە. ئۆرتێگاس نووسیویەتی ڕاستی ئەوەیە ڕێژیمی ئێران لە ساڵی 2012 هەتا ئێستا زیاتر لە 16 میلیارد دۆلاری خەرجی هێزە نیابەتیە تێرۆریست و هاوپەیمانەکانی خۆی کردووە. ئەوە پارەیەکە کە ڕژیم لە خەڵکی ئێرانی دزیوە و دەبێت بیگەڕێنێتەوە. ناوبراو هەروەها وتوویەتی ئەگەر سەردەمی هێژمونی و دزەکردنێک کە ڕوحانی باسی لێوە دەکات کۆتایی پێهاتووە بۆچی ئێران هێزەکان و گروپە نیابەتیەکانی خۆی لە عێراق ناکێشێتە دەرێ و هەوڵدان بۆ دزەکردن لە لوبناندا لە ڕێگای حزبوڵاوە کۆتایی پێناهێنێت. ڕژیم ئێران بەردەوام بە پرچەکردن و دابینکردنی ماڵی هێزە نیابەتیەکانی هۆکاری ناسەقامگیری لە ناوچەکەیە. خۆشەویستان بە یارمەتی هاوکارانم هەواڵەکانی ئەمڕۆمان پێشکەشکردن. ئێوە شەتوانن لە ڕێگە تۆڕە کۆمەڵایەتیەکانی وەک واتساپ و تەلەگرام هەروەها ئیمەیلی تیشکەوە هەواڵ و زانیاریەکانی خۆتان بۆ ئێمە بنێرن. تا دیداری تر هەر شەو.